هەلاو دووبارە سبسم گەڕاوەلاتان. ئەمڕۆ دووبارە مەیکەپ دەکەمەوە، بەڵام مەیکەپی خۆم ناکەم. مەیکەپی ئەم کچە جوانە دەکەم. هاتۆتە بندەستی سمسم مەیکەپی بۆ بکە. بەس لە فەیسی دەموچاوی دەکەین. ئایا دەموچاوی دیلان چه جۆرە مەیکەپێک بۆی دەگونجێت؟ لەگەڵم بن، ئێستا دەست پێ دەکەین. دیلان شێوەی دەموچاوی خڕا. بنچاوەکانیشی ڕەنگی قاوەیە و هەروە ڕەنگی چاوی زۆر جوانە. چاوی سەوزە. وە برۆیەکانیشی تۆزێک لە چاوی درێژترە و برۆی سروشتیە. ئەو ساڵکە زۆر زۆر باوە. برۆی واتە داوداوە، زۆر زۆر جوانە. چاویشی بە گۆشتە، واتە کە چاوی دادەخا ئێرەی کەمێ بەرز دەبێتەوە. یەکەم شت کە لێی دەم پرایمەر. ئەم جۆرە پرایمەرە بۆ بن چاو نابێت، بەڵام پرایمەری دیکەمان هەیە کە بۆ بن چاویش دەبێت. پێویستە هەموو کات بەم جۆرە مەساجی بۆ بکرێت بۆ سەرەوە تاوکو تونتر بێت. تەمام، ئەمە پرایمەرەکەی دەمچاو. ئەم پرایمەرەش بۆ بن چاوی بەکاری دێنم. ئەمە دەبێت ئاوا بێت بەم جۆرە. زۆر بە نەرمی بەم شێوەیە پرایمەرەکە لە بنچاو دەدرێت، چونکە پێستی بنچاومان تەنکترە لە پێستی دەموچاومان. ئێرە زۆر ناسکترە. بۆ ئەوەی لێویشی وشک نەبێت وازەلین لێدە لۆکە کەشم پەمەیە. سەرەتا من مەکیاجی چاو دەکەم. ئینجا فاوندەیشن و پاودەر و کونتور و هەموو شتێکی تر تاو دەکەم. سەرەتا کۆنسیلەر بەکاردێنم. ڕەنگی پێستی زۆر زۆر سپینیە، بەڵام کەمێک خۆی لە زەردەدا. بەڵام بنچاوەکانی هەروەک وتم قاوەیە. من سەرەتا کۆنسیلەری لێ دەدەم. کەمێک پاودەر بەکاردێنم. ئەم پاودەرە تۆخە، لە ڕەنگی خۆی زۆر تۆختە. پاشان پوڵچەکەم دەگۆڕم، ئەمەیان بەکاردێنم و ڕەنگێکی تۆختر. بەڵام هەروو گوتمان دیلان چاوی بە گۆشتەوە، تا وەکو ئەوە کرابێتە دوو بەش. بۆیە بۆ ئەوەی چاوی وادەر نەکەوێت ئە لێرە کەمێک سپی لێ دەدەین. ئەها ئەم سپیە بریسکەی نییە، بەڵام بە پەنجەش لێ دەدەم. بەڵام ئەوەشمان لێ بینەچێت. ئەم مەسکارەی بڕۆم پێەیە و ڕەنگیشی کاڵە لەگەڵ فرژیشی دێت. اینجا قەڵەمی برۆ. ئەمە قاوە یەکەم، نە زۆر کاڵە، نە زۆر تۆخە. من ڕمێڵ بەکار ناهێنم، واتە بۆ هەمووی، تەنها بۆ ئەوەندەی چاوی، چونکە من ئایدێنەر بەکار ناهێنم بۆی و پشتچاوەکەشی کاڵە. دەتوانم برژانگەکی ئاوە پڕ بەکار بهێنم و برژانگەکەشی لە شێوەی چاویەتی. ناکرێت تۆ بچیت لە خۆتەوە برژانگ کە چاوت بچووکە برژانگێک بکڕیت زۆر گەورە بێت. نا، بە جوێرەی چاوی خۆت دەبێت برژانگەکە بەکار بهێنیت. ئەمە قەڵەمی ڕەشی چاوە، لە شوێنی ئایلێنەرەکە بەکاری دەهێنم. بۆچی؟ چونکە تۆخترە. بە هەمان شێوە ئێرەی بۆ سەرەوە دەبم یەک تۆس، وەکو شێوەی چاوی خۆی. اینجا مەسکارە. ئێستا هەردوو چاوەکەی تەواو بوو، بنچاو. دووبارە کۆنسیلەر لێ دەدەمەوە. اینجا پاودەر. پاودەرەکە بە فڵچە بەکاردێنم. اینجا بنچاوی قاوەی، ئەوەیان زۆر جوان بوو. و هەروەها کەمێک لە بریسکە بۆ ئێرەی چاوی بەکاردێنم. ئەم فاوندەیشنە ڕەنگەکەی تۆخە، بەڵام تەنها لە دەموچاوی نادەین. ملی کراوەیە، دەبێت تۆزێک لە ملیشی بدەین ئەگەر نا وەکو مەستک دیار دەبێت. بەم فڵچەیە کونتوری چەور بەکار دەهێنم، ڕەنگێکی تۆخنە. ئەم ڕەنگە کاڵە.
اینجا است پودرکه با کرده هنم است پیستی دم چای بو به یک رنگ کنتوری وشک ام فلچه زور جوانه کمک قوی تخ امیان لوتی شی هر باوله دم خوی لوتی راکه هروها امشی هی ام چالی ایرا زیادر بوی دردخم بو اوی دمو چای بچوک تر در کهویت دتوانی کنتور بو ایرش بکر بهینید اینجا سر کما ام رنگ پمه یکالا بکر دهینم شوازی کنتور سر کما لیدن جوازی هی بو نمونه کدیلن فیستی خرا لهمان کتا که خرا دمو چای فلاتا و تا کلمه دیار نیا بوی پیدالم دیلن پیب کنه بو اوی پیب کنه بو اوی کلمه زیادر در کهویت بلام هنه کس هیم فیسی دریجه و یا خود کلمه دیاره فلات نیا زور نورماله دتوانه دواب کن هایلایتر بکردنم بم فلطه یا فقیره یا کسری سر مادله همشده چه دو رنگم هیم زرد و سپی بو اوی زیادر در کهوید من سپی بکردنم دیویش رنگی که کال دکم اینجا هموش تیک تواو بو اوکچانی که حزین لیویان گورتر در کهوید سیر کن ام خطا او کدیران و لکو تایده تاو بوستن با اولی کمو خوی میکب جوانکی لچه دایا که تاو دوید لو دایا که قجاکه دا کهو لخو تاو زیادتر جوان دوید سیر کن او کچه جوانه من جوان تر کرد ایتر سمسون میکب اکی تاو کرد دیلان بدلتا جوانه هیوادارم جوانی بیتم چند زانیاریک لسر دمو چاوی خر به اوی خوشویستم دابت تا میکب یکی تر خواهتان نگل بستن سبسکرایب که بلای ما بو اوی بینری همو میکپکانی سمسون بن سبسکرایب یوتیوبی نیت تیوی بکن بای بای